گۆرانو یەکێتی دوای حەوت مانگ لە هەڵبژاردنی سی نیسانی 2014 گەیشتن بەڕێکەوتنێک بۆ دابەشکردنی پۆستی پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین بە پێڕێکەوتنەکە هەندێک لە پۆستەکان دوو ساڵ بە دوو ساڵ بەڕێوە دەبرێن کە یەکێک لەوانە پۆستی پارێزگاری سلێمانیە لە ئێستادا کەمتر لە چوار مانگ ماوە بۆ ئاڵوگۆڕکردنی ئەو پۆستە لە نێوان گۆڕان و یەکێتیدا ئەندامێکی سەرکردایەتی یەکێتیش دەڵێت یەکێتی پابەندی ڕێکەوتنەکەیە ئێمە ڕێکەوتنێکمان هەیە لەگەڵ گۆڕانە چەند بەندێکی تیایە لە زمنیا بەندێکی پێویندە بە ئاڵوگۆڕی هەندێک پۆستەوە لە نێوانە پۆستی پارێزگاری سلێمانی و پارێزگاری هەڵەبجەش ئێمە وەکو یەکێتی نیشتمانی بەبێ بچینە ناو وردەکارێکەوە ئەڵێین پەیوەستین بە ڕێکەوتنەکەمان لەگەڵ گۆڕانە ئەگەر گۆڕان ڕێکی هەبێ لەو مۆزوعە ئەکرێ مناقشەی بکەین بزووتنەوەی گۆڕان خاوەنی 12 کورسی ئەنجومەنی پارێزگای سلێمانی و یەکێتی خاوەنی 11 کورسیە پێشتر لەسەر پێگەیەنانی حکومەتە خۆجییەکان بەتایبەت پۆستی پارێزگاری سلێمانی ململانەی زۆر کەوتە نێوانیانەوە کە هەردوو لا دەیانویست پۆستەکە لای خۆی بێت بەڵام سەرنجام لە ڕۆژی 9 دوانزەی 2014 هەردوو لا گەیشتن بە ڕێکەوتنێک کە لە خاڵی سێمی ڕێکەوتنەکەدا هاتووە کاندیدی یەکێتی بۆ دوو ساڵی یەکەمی پۆستی پارێزگاری سلێمانی بریتیە لە ئاسۆ فەریدون کە لە ڕۆژی 11 دوانزەی 2014 دەست بەکار دەبێت تا ڕۆژی 9 هەشتی 2016 کاندیدی بزووتنەوەی گۆڕان بۆ دوو ساڵی دووەمی پۆستی پارێزگاری سلێمانی بریتیە لە هەڤاڵ ئەبوبەکر کە لە ڕۆژی 10 هەشتی 2016 دەست بەکار دەبێت تا ڕۆژی 34 2018 ئەندامێکی جوباتی نیشتیمانی گۆڕانیش دەڵێت پۆستەکە وەردەگرنەوە بە پێی ڕێکەوتنەکە هەڤاڵ ئەبوبەکر کاندیدیانە ئێمە پێشتر ڕێکەوتنێکمان کردووە بەڵێ پۆستەکە لەسەر ڕێکەوتنەکە سوورین جێبەجێ بکرێ بە پێی بەرکەوتەی هەڵبژاردن بە پێی ڕێکەوتنەکە پۆستی پارێزگار لە 10 هەشتی 2016ەوە حەقی بزووتنەوەی گۆڕانە بزووتنەوەی گۆڕان ئێمە وەکو باسم کە پێشتر کاندیدان نراوە بەڵام قسە لەسەرەوە واکرێ کە بەڕێز دکتۆر هەڤاڵە پێچەوانی کاتی دانوستانەکان بۆ پێگەیەنانی حکومەتی خۆجێیی ئێستا پەیوەندیەکانی گۆڕان و یەکێتی لەو پەڕی باشیدایە و هەردوو لاش کار لەسەر ڕێکەوتنی سیاسی دەکەن بۆ هۆیەوە ڕەنگە ئاڵوگۆڕی پۆستەکان لە نێوانیاندا ئاسان بێت پێگەیەنانی حکومەتی خۆجێیی لە سلێمانی ململانەکانی نێوان گۆڕان و یەکێتی بە زۆرێک توندکردەوە حەوت مانگیان پێویست بوو بۆ گەیشتن بە ڕێکەوتن بەڵام ئێستا پەیوەندیەکانی ئەم دوو حیزبە لە ئاستێکدایە هەردوو لا کار دەکەن لەسەر پرۆژەی هاوبەش و ڕێکەوتنی سیاسی و بەرپرسانی ئەم دوولایانە دەڵێن ئێستا لە هەموو کات زیاتر پابەندی ڕێکەوتنەکەی پێشوویان و کەسیان لاریان نییە لە ئاڵوگۆڕی پۆستەکان لە نێوانیاندا هاوکار یاسین NRT سلێمانی